چەند خۆشە مرۆڤەکان و لەگەڵا بێت تووڕەبوونیان لە دڵەوە نەبێت. چەند خۆشە مرۆڤەکان و لەگەڵا بێت عاجزبوونەکانیان درێژە نەکێشێت. نەک وەکو ئەو مرۆڤانەی ساڵانێک لە تەمەنت بخۆن وەکو خۆرەی دار، لەگەڵ تا بن بە درۆ، بە نیفاق، بە دووڕووی، بە دەجەل و بە ناپیاوی، بەڵام وەکو بورکانێک لە دوای ساڵانێکی زۆری تەمەن بتەقنەوە، ماسکەکەیان بدڕێت. لەبەرەوە هەمیشە سوپاسی خوای پەروەردگار کە لە مەوقیفەکانە خەڵکو بۆ دەرکەوێت. ئێستا زۆر خەڵکەیە زۆر ئەسەفە خۆن، خەفەتە خۆن، بیرەکەنەوە، نان خواردنیان نامێنێ، خەویان نامێنێ، نەخۆشەکەون، زەعیفە بن، ڕەنگیان زەردەبێت، باشە من بۆ فڵان کەس زۆر باش بووم، بۆ ئاوای لێهات. ئەوە بەشەرە، تۆڵی تازە مرۆڤە ناسیت، ئەڵی تازە لە ژیان گەیشتویت. ئەگەرەتەوێت بڕۆ بتوونی کتوبەکان بخوێنەرەوە، بڕۆ تەجروبەی ژیان بخوێنەرەوە، بڕۆ لە کەسێک کە تەجروبەی هەیە لە ژیانە بخوێنەرەوە. زۆر کات خەڵک پێمەڵێ مامۆستا تۆ بۆ ئەوە لەسەر و بابەتانە ئەنووسیت، ئەخوێنیت، وتار ئەدەیت، وەرە پرسیار لە من بکە، من مجەڕەبم لەو بابەتانە، چ بۆی کە خۆم کوشتەی دەستی ئەو بابەتانم، چ بەوەی کە زۆرم بۆ باسکراوە لەو بابەتانە، چ بەوەی کە بەواقع ئەو بابەتانە بینیوە نامەوێت خەڵکانی بۆ بابەتانە بخەڵەتێن، لەگەڵ گورگێکان ڕەفیق بن، لەگەڵ ڕێویان ڕەفیق بن. خزمەتی حەز ناکەم کۆمەڵێک وشە و کەلیمات بەکار بێنم بەڕاستی لە خزمەتی کۆمەڵێک وەچ و دەموچاوی پاکە. بەڕاستیەکەی کۆمەڵێک خەڵک ناوی مرۆڤیشیان ناشرین کردووە. لەبەرەوە پێویستە ئێمە کۆمەڵێک خەڵک لە دەورمان بێت پاک بن کە تووڕەش بوون، ئێشتا ئێمە وە کۆڵێ باوەشیان لێ بدەین، ئێمە تیکەکەی دەمی خۆمان بکەینە دەمی ئەوانەوە. ئەوانە مرۆڤانی ڕازگۆن، مرۆڤی وا زۆر کەمە، مرۆڤی وا لە ژیانە زۆر کەمە. خۆ زۆرمان لە دەورن لەو مرۆڤانی کە لەگەڵمانن بەڵام ڕۆحمان تێر ناکەن. ئەزانی هەموو جارێک چیەڵم بە ڕەفیقەکانم، ئەڵێم ئەوانە بەنزینی نۆرماڵن، سیارەکانی ئێمەش بەنزینی محەسەن و سۆپەر نەوێ قبولی ناکەن، تێری ناکەن، لە هەورازە سەری ناکەن. ئێمە چی لە ڕەفیقێ بکەم، چی لە دۆستێ بکەم، چی لە دراوسێ بکەم کە ڕۆحم تێر ناکات، ئێ مرتاح نیم پێی، ئێ ناتوانم لەگەڵیان بمێنمەوە. بە هیوای ئەوەی لە فلتەریان بدەین، بە هیوای ئەوەی خەفەتیان لێ نەخۆین. بگە بە کاتێک، بگە بە عەقڵێتێک، ئەمە لە من وەرگرە، بگە بە عەقڵێتێک، خەفەت مەخۆ لە کەس. وەڵڵا ئەوەی تۆی بوێت لەگەڵ تا بێت، دڵت ڕائەگرێت، لێت تێئەگات، ئەوەشی تۆی نەوێت هەزار بیانەوە دۆزێتەوە بۆ ڕۆشتن. لەبەرەوە عاقڵ بە، وشیار بە، وەکو ناوەکەی من بە.